پێم خۆشە ئەم شعرەش پێشکەش بکەم بەو کەسانەی کە لە دڵی خۆیانە هەمیشە قەڵێکی قۆڵیان هەڵگردووە و بەڵام خەڵکێکی حەسوود و بەخیل پێیان ئەڵێ خۆزگان بە خۆت ئاگار لە دنیای ڕۆشن نییە، یاڵێ خۆزگان بە خۆت گوێ بە دنیا نادەی، کەس لە حاڵی کەس نازانێت، ڕەنگە هەر یەکەمان و خەمێکی قوڵ لە ناخمانە هەبێ و بەڵام جگە لە خۆمان کەس هەستی پێ نەکات. بۆیە ئەم شعرە نووسیوە و حەز دەکەم پێشکەشتانی بکەم ئەوانەی کە خەمەکانیان لە دڵیان ئەشارنەوە و بە ڕوخساریان پێ ئەکەنن. کە بە ڕوخسار پێ ئەکەنم وا ئەزانم پێ ئازارم، نازانم من مرۆڤێکم لە سەد لاوە بریندارم، هەمووی ڕوخسارم ئەبینێ و لە خەمی دڵم تێ ناگات، وا ئەزانم کێ پێکەنی ئیتر حەز بە ئازار ناکات. لەوەتەی هەم خەندەیەکم بێخەم بەڕێ نەکردووە، ئەگەر یەکجار پێکەنی بم سەد جار خەم دڵمی گرتووە. نەکەم قەت خۆزگە بخوازن بۆ ژیانی هیچ ئینسانێ، هەر وەکو پێشینان ئەڵێن کەس لە حاڵی کەس نازانێ. پێشکەشتان